سێ بنەمای گەورە هەیە نابێ لێی لادەیت یەکەمیان أن تعبدوه ولا تشركوا به شيئا خوا بەتەنها پەرست شەریکی بۆ دانێن نابێ لەو ئەسڵە لادەن دەبێ هەمووتان بەس خوا بپەرست ئێگەر کەسێک هات بە ناوی ئیسلامەوە گۆڕێکی پەرست قەبرێکی پەرست شخصێکی پەرست تەواو ئێستا ئەو تەفرەقەی دروست کرد ئەو دروستی کرد تۆ نای بڵێ قەی ناکاکە لەگەڵ ئەوەشدا نا چۆن ئەوەیان جیاوازەوە لە ئەسڵێک لایدا ئەسڵی ئوسوڵ بنچینەی بنەماکان تەوحیدە ئێستا خوا بەتەنها ناپەرزێ شەریک بۆ خوا دادەنێ دووهەمیان فاتبعوني يحببكم الله شوێن سنت کەوین دەست بە قورآن و سنتەوە بگرین واعتصم بحبل الله جميعا منهجمان قورآن و سنت بێ ئێ کەسێک بڵێ وەڵا قورآن بۆم سەردەمە نابێ و حەدیث وەرناگرین و ئێوە تەفرەقەی دروست کرد ئەوە ئەوە کێشەیە خلافی دروست کرد نابێ ئینسانی موسڵمان لەو بنچینەش لابدا وأن تناصحوا من ولاه الله أمركم دائمەنیش هەڵوێستمان لەگەڵ ئەو کەسانەی کە خوای گەورە دەیانکاتە کاربەدەست بەسەرمانەوە تناصحوا نەسیحەتی خێرمان هەبێ بۆیان نەک تنازعوا ململانێ نەکەین لەسەر کورسی و دەسەڵات نەسیحەتی خێرت هەبێ ئێ کەسێک بێ نەسیحەت نەکا منازعە و ململانێ و شەڕ و فیتنە و ئاژاوە ئێوە تەفرەقە دروست دەکات دیسان خوێنڕێژی لەناو موسڵماندا دروست دەکات.